با پی زانیاریەکانی که نین سردانی پەرلەمانتارانی چوار فراکسیۆنەکەی پەرلەمانی کوردستان بۆ ئەوروپا و دیدار و کۆبوونەوەکانیان لەگەڵ ژمارەیەک لە دیبلۆماتکار و پەرلەمانتارانی ئەوروپا و گەیاندنی دەنگی خەڵکی کوردستان بە دنیای دەرەوە سەرانی پارتی سەغڵەت و نیگەران کردووە کە نین زانیوێتی ئەمڕۆ مەسعود بەرزانی و مەکتەبی سیاسی پارتی لە ڕێگەی ئەو ئەندام مەکتەبی سیاسی یەکێتی کە بە قەولی یەکێتیەکان خۆیان بە پارتیەکانی ناو یەکێتی ناویان دەبن فشارەکانیان چڕ کردۆتەوە تا بێگەر تالەبانی سەرۆکی فراکسیۆنی یەکێتیان ڕاستپاردووە بە فەرمی هەڵوێز لە دژی ئەو وەفدە پەرلەمانی ڕابگەیەن و پەشیمانبوونەوەی خۆیان ئاشکرا بکەن ئەندامێکی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بەکێنێنی ڕاگەیاند وەڵامەکەی بێگەر تالەبانیان پێسەیرە چونکە ئەو پەرلەمانتارە پرسی بە سەرکردایەتی یەکێتی کردووە پێش ئەوەی بچێتە ئەوروپا بۆ بەشداریکردن لە کۆبوونەوە و دیدارەکانیان لەگەڵ پەرلەمانی ئەوروپا ئەوەندامەی سەرکردایەتی یەکێتی وتیشی وەڵامەکەی بێگەر تالەبانی پەلەپەلی پێوە دیار بوو وتی لە کۆبوونەوەی سەرکردایەتی ڕۆژی شەمە گفتوگۆ لەسەر ئەو فشارانە و وەفدەکە و پارتیەکانی ناو یەکێتیش دەکەین کە هێنێن پەیوەندی بە ژمارەیەک لە ئەندامانی سەرکردایەتی یەکێتیەوە کردو ڕایانگەیاند لێدوانەکەی بێگەر تالەبانی ڕای خۆیەتی و عێزەت سابیر بەڕاوێژ لەگەڵ سەرکردایەتی بەشداری وەفدەکەی پەرلەمانی کوردستانی کردووە کە هێنێن ئەوەشی زانیوە کە نوێنەری یەکێتی لە وەفدەکەی پەرلەمانی کوردستان بە ناڕاستەوخۆ فشاری لەسەرە کە هەماهەنگی وەفدەکە نەبێت دەنگی خەڵکی کوردستان نەگەیەنێت بەڵام نوێنەرەکەی یەکێتی لە وەفدەکە ڕەتی کردەوە بچێتە ژێر فشاری پارتی و پارتیەکانی ناو یەکێتی چاودێرێکی سیاسی دەڵێت بە پێی پەیڕەوی ناوخۆی پەسەندکراوی کۆنگرەی سێمی یەکێتی ئەم مەکتەب سیاسیانە هیچ شەرعیەتێکیان نەماوە بەڵام هەندێک لەوانە لە کۆتایی و تەواوبوونی کاری سیاسیدا لە بەرامبەر بە ژۆندی شەخسی یەکێتی و مێژوەکان تەسلیم بە ئیرادەی پارتی کردووە و خۆیان دەزانن کە بنکەی جەماوەری یەکێتی ڕێگە نادەن جارێکی تر لە کاهی سیاسی و تەنزیمی یەکێتیدا جێگەی خۆیان بکەنەوە.